بڕیارە ئەمڕۆ کە سوکاری ئەنفال کراوان گردبوونەوەیەک ئەنجام بدەن. ئەو گردبوونەوەیە لەسەر چییە و کەی دەست پێ ئەکات؟ بەڵێ زۆر سپاس. ئەمڕۆ بڕیارە ڕێکخراوەکانی ئەنفال و وارسی ئەنفال کراوەکان و چالاکوانانی مەدەنی و ئەو کەسانی کە تایبەتن بە دۆسیەی چالاکی ئەنفال لە ماوەی ڕابردوودا لە سنووری گەرمیاندا خۆپشاندانێک لە گردبوونەوەیەک لەسەر مەزاری ئەنفالەکان لە گوندی دێبنەی ناحیە ڕزگاری ئەنجام بدەن. ئەمەش لە پاش ئەوە هات کە دەنگۆیەک هەبوو بۆ ئازادکردنی سوڵتان هاشم، یەکێک لە تۆمەتبارانی دۆسەی ئەنفال کە ناوی لە 27مین داواکراوەکانی 55 داواکراوەکەی حکوومەتی ئەمریکا بوو لە ئەیلولی ساڵی 2023دا لەلایەن حکوومەتی ئەمریکیەوە گیرا و دواتر لە ساڵی 2023 لەلایەن دادگای باڵای تاوانەکانی حکوومەتی عراقەوە فەرمانی لە سێدارەدانی بۆ دەرچووە لەسەر دۆسی ئەنفال، بەڵام تا ئێستا فەرمانەکەی جێبەجێ نەکراوە. دوێنێش پاش بڵاوبوونەوەی لە ماوەی ڕابردوودا ناوبەناو دەنگۆی ئازادکردنی بە فشاری هێزە سونیەکان دەنگۆی ئازادکردنی سوڵتان هاشم هەبووە، بەڵام دوایین هەوڵیان بڵاوبوونەوەی دەنگۆی لایەن و کەسایەتی و قەوارە سیاسیەکانی حکوومەتی عراقی بوو بە فشار دروستکردن بۆی سوڵتان هاشم سەرڕای بوونی فەرمانی لە سێدارەدان بۆ تۆمەتبارەی ئەنفال، بەڵام تا ئێستا فەرمانەکەی جێبەجێ نەکراوە. ئەیان بە هەندێک فشاری لایەن هەوڵە درێ بۆ ئازادکردنی. لە ئێستشدا کە سوکاری ئەنفال شەقامی گەرمیان بە تایبەت جوڵەیەکی تێکەوتووە، جوڵەی ناڕزایی و چالاکوانان ڕێکخراوەکانی ئەنفال زۆربەی زۆریان لە ڕێگەی دەرکردنی بەیاننامەوە و لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئەم بە ئاگداری هاوڵاتیان کراوەتەوە بۆ ئەوەی کە لەو خۆپشاندانەدا کە بڕیارە لە دژی ئەو دەنگۆیە ساز بکرێت لە گوندی دێبنە و ڕێکخراوەکانیش لە ئێستادا سەرقاڵی ئامادەکارین بۆ ئەوەی ئێوارەی ئەمڕۆ کاژمێر سێ لە مەزاری ئەنفالەکان لە گوندی دێبنە ئەو گردبوونەوەیە ساز بکرێت لە بەرامبەر ئەو هەوڵەی ئەدرێ بۆ ئازادکردنی سوڵتان هاشم تۆمەتبار کە بە گوێرەی بڕیاری دادگای باڵای تاوانەکانی بەغداد تاوانباری دۆسەی ئەنفال. بەڵێ سپاس بۆ پامنێرانمان. مەریوان حەسەن لە